شارەوانی قەزای ناوەندی سۆرانم، هەڵبەتە ماوەیەکە بەشێک لە هاوڵاتیان مامەڵەی زەویە سندوقیەکان ئەنجام ئەدەن، هاوکات پرسی زێدەڕۆیی و پرسی تاپۆکردنی خانووەکان و پرسی سەگی بێلانە، ئەمانەوێت ئەم پرسانە تاوتوێ بکەن لەگەڵ سەرۆکی شارەوانی قەزای ناوەندی سۆران. بۆ مەبەستە دەمانەوێت گفتوگۆ لەگەڵ ئەندازیار سەلوا شۆڕۆ بکەین. ئەتو سەلوا گەر بێت تێرە سەرەتا مەوێ لەوە دەست پێ بکەم پرسی زەویە سندوقیەکان بەشێک زۆر ماوە ماوە شارەوانی ڕایدەگەێنێت هاوڵاتیان دەتوانن بێن مامەڵەی خۆیان ڕایی بکەن بە لیست ئەمە ئەکرێت ڕێژەی تاپۆکردنی زەویە سندوقەکان یاخود بڵێم ڕێژەی چارەسەرکردنی زەویە سندوقەکان لە چ ئاستێکدا؟ ڕێژەکەی باشە تاکو ئێستا 1216 داواکاری هاتووە بۆ شارەوانی لەوانە 532 فایلی کەشفی بۆ کراوە هەروەها 138 تەواو بووینە یعنی هەم هاوڵاتی دەتوانێت تاپۆی بکە و هەم مۆڵەتەکە وەرگێ بەڵام لەوانە 74 هاتوون بۆ مۆڵەت وەرگتن ینی مۆڵەتیان وەرگتووە. دەبێ بڵێن ڕێژەکە لە ئاستێکدا لە زەوی سندوقی کرد زەوی سندوقەکان لە سنووری شارەوانیتە لە چ ئاستێکدا مامەڵەی هاوڵاتیان؟ مامەڵەکە باشە بەڵام ڕێکارەکان هاوڵاتی گلەی لەوە دەکەن کە ڕێکارەکە خێرانە بەڵام تاپۆکردنی زەویەکیش وابزانم کارێکی ئاسان نییە ڕێکاری زۆری دەوێ کەشفی واقع دەکرێ هەموویە بێ قیاسەکە بە تەواوی بگیرێ لەگەڵ نەخشەکان ناگونجێنەوەە هەمووی کێشەن یانێ سێ لیژنە هەیە لیژنەی لاوەکی کە بۆ کەشف دەچن لیژنەی خەملاندن هەیە لیژنەی باڵا هەیە دی هەتا ئەو ڕێکارانە هەمووی تەواو دەکرێت کاتی زۆری دەوێت. پرسی تاپۆکردنی خانوو موڵک لە قەزای ناوەندی سۆران لە چ ئاستێکدایە؟ ئەم ڕێژەیە بەرز بۆتەوە یاخود ڕووی لە کەمی کردووە؟ هاوڵاتیان لەو کاتەی کە حکومەت ڕایگەیاند بۆ تاپۆکردنی موڵک چۆن بەدەم داواکاریەکان هاتن یاخود بڵێم تاپۆکردن لە چ ئاستێکدا؟ بەڵێ ڕێژەکەی باش نییە لەبەرئەوەی تاکو ئێستا دە خانوو تاپۆ کراون ئەویش بە هۆکاری ئەوەیە کە ڕێژەکەیان پێ زۆرە سەتا 25ە. دەمەوێت پرسیارش بکەم سەنتەری قەزای ناوەندی سۆران بەرفراوانە و بە شێوەیەکی فراوان گەورە بووە مێ بزانم لەبارەی پرسی زێدەڕۆی پرسی زێدەڕۆی لە سنووری شارەوانی قەزای ناوەندی سۆران لە چ ئاستێکدایە هەوڵەکانی وەک سەرۆک شارەوانی هەوڵەکانتان چین بۆ ئەوەی کە پرسی زێدەڕۆیی کەم بکرێتەوە؟ لە ئێستادا ڕێکارەکان بە جدی گیراینە بەر تاکو ئێستا وابزانم خۆی ئەبێ هاوڵاتی زیاتر لە دەرەوە ئاگاداری ئەو شتە بێ ئێمە وەک خۆمان پێمان وایە کە زۆر کەمی کردووە. دەمەوێت پرسیارش بکەم لەبارەی شێڵتەری سەگە بێلانەکان ماوەی ڕابردوو شێڵتەرێک دروست کرا لە سنووری ئیدارە سەربەخۆی سۆران کۆکردنەوەی سەگەکانیش لەلایەن شارەوانیەکانەوە بوو ئێوە وەکو شارەوانی قەزای ناوەندی سۆران ئەو شێڵتەرێک کە دروست کراوە چەند سەگ لەخۆ ئەگرێت و و هاوکات خۆراک و پێداویستی بۆ دابینکردنی سەگەکان لەلایەن کێوە ئەکرێت؟ بە نسبەت سەگە بێلانەکان تاکو ئێستا بە نزیکەی 250 دانەی لێ لەوانەیە کەم و زیادی هەبێ کەمێک هەندێکیان نەمابن یاخود هەندێکی نوێ هاتبن بەڵام بە نزیکەی 250 دانێ هەروها بە نسبەت خۆراکەکە لەلایەن ئیدارەی سەربەخۆی سۆران بۆیان دابین دەکرێت. دوایین پرسیارم هەر سەبارەت بە سەگە بێلانەکان، تیمەکانی شارەوانی بەردەوامی دەبێت لە کۆکردنەوەی سەگی بێلانە لەسەر شەقامەکان و گواستنەوەیان بۆ ئەو شێڵتەرێک کە دروست کراوە؟ بەڵێ بەردەوامی دەبێت لە ئێستادا ڕاگیراوە بەڵام لە ماوەیەکی نزیک دەست پێ دەکرێتەوە بەهۆی نەبوونی ئیمکانیات بوو کە ئۆتۆمبێلی پێویستمان نەبوو، بەڵام لەلایەن سەرپەرشتیاری ئیدارەوە هاوکاریمان دەکرێت و بەم نزیکانە دەستی پێ دەکەینەوە. زۆر سپاس. بەڵێ ئەوەی گوێبیستی بوون گوتەی سەرۆکی شارەوانی قەزای ناوەندی سۆران بوو لەبارەی پرسی زەویە سندوقەکان و هاوکات پرسی تاپۆکردنی خانوو موڵک و پرسی شێڵتەری سەگە بێلانەکان.